اسماعیل عثمان پامنرمان لێو ئامادەێ هەڵبەت بەرگری شارستانی سۆران بابەتی ئاماری شەشمانگی ئەمساڵ بڵاوکاتەوە. سۆران لەوێ هەڵبەت ڕووداو هەیە، خنکان هەیە، ڕەنگە ئاگرکەوتنەوە هەبوو بێت. کاگ اسماعیل سلااوت لێبێ و بزانین چی هەیە لە سۆران دەباری ئامارەکانی بەرگری شارستانی. بەڵێ هاوکار، بیانیتان باش، بیانی کورسات نیوز باش. بەڵێ ئێمە ئێستا لە بەردەم بەڕێبەرایەتی بەرگری شارستانی سۆرانین کە سنووری چوار قەزا و زیاتر لە پازدنە حیلەخۆ دەگرێت کە ئەم بەڕێوەبەرایەتیە بەڕێوەبەرایەتی حەفتە بنکەی بەرگری شارستانی سۆران دەکات کە هەموو قەزا و نەحیەکان لەخۆ دەگرێت. ئەمڕۆ بڕیارە لە سەعاتدە کۆنگرێج ڕۆژنامە نووسی بکەن ئاماری شەشمانج ڕووداوەکانی ئەم ساڵ بخەنە ڕوو و لەگەڵ ئەوەیدا ئێمە بەرپرسی ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتیەکەمان لەگەڵە گفتوگۆ ئەکەین. بەڵام لەوانەیە داتا و ئاماری دروستی ئەو کۆنگرە ڕۆژنامە نووسیە لە ئێستادا نەخاتە ڕوو بەو پێیکە لە سەعاتدا ئەمڕۆ بڕیارە کۆنگرێکی ڕۆژنامە نووسی بکە. بەڵام گفتوگۆ ئەکەین لەبارەی هەندێک ئەو ڕووداوانەی کە بە جیاوازی ساڵانی ڕابردوو ئەم ساڵ هەبووە کە باس لەوە یەکەن ڕێژەی خنکان بە زۆر زیاتری کرد لە ساڵانی ڕابردوو، هەروەها بەهۆی هاتنی ئەو شەپۆڵە گەرمایی کە لە وەرزی هاوین زووتر بڵێن هەرێمی کوردستانی گرتەوە، ڕێژەی ئاگرکەوتنەوەکان لە چین لە ماڵان چ لە پوش و پاوان چ لە ئۆتۆمبیل زیادی کردووە. بۆ ئەو مەبەستا ئێستا بەڕێز مقدەم بەیار محەدین بەڕێوەبەری ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆرانمان لەگەڕە. کاگ بەیار بەیانیت باش. زۆر سوپاس بۆ ئەو دەرفەتەیە کە لەگەڵ ئێمەی زۆر سوپاس بەرێ. کاگ بەیار، ئەگەر پێمان بڵێ بڕیارە لە کۆنگرێکی ڕۆژنامە نووسی ئاماری ئەمڕۆی تا ئەمڕۆ ئەو ئامارانی کە بۆ لە ڕووی بەرگری شارستانی تۆمار کرایە تیم بخەینە ڕوو و پێش هەمووشیان باسی ئاگرکەوتنەوە، ئەگەر پێمان بڵێ جۆری ئاگرکەوتنەوەکان چی بووە لە بەڵێ؟ هەروەک دیارە کە ئێمە لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆران کاتژمێر دە کۆنگرێکی ڕۆژنامەوانیمان هەیە، کۆی ئاماری شەشمانگی یەکەمی ساڵی 2021 دەخەینە ڕوو کە بەداخەوە ڕووداوەکان زۆرن. سەبارەت بە ئەو پرسیاری جەنابت کە باسی ڕووداوەکانی ئاگرەکەی، ئاگرەکان زۆرا زۆرن. ئاگرمان هەیە لە پوش و پاوان و دارستانی ناوچەکە کەوتووەتەوە، ئاگر هەیە لە دوکان و ماڵ و هەروەها لە کۆگا و مۆلیدە و ئەو شوێنانە کەوتووەتەوە. تەمعان ئەو ئاگرانش هەموو هۆکاری خۆیان هەیە کە هەروەک دیارەکە ئێستا دەبینین وەرزی گەرمایە. بە تاکید ئێمە لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆران ڕوبەڕووی ئەم جۆرە ڕووداوانە دەبینەوە بە حکمی ئەوەی کە بابڵین گەرم دەبی. ڕووداوی ئاگریش بە تایبەت لە پوش و پاوان و دارستانەکان زیاتر دەبن، بە تایبەتی لە ڕۆژە پشووەکان کە گەشتیارێکی زۆر هەم لە ناوخۆی کوردستان هەم لە ناوەڕاست و خواروی عێراق سەردانی سنووری بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆران دەکات بە حکمی ئەوەی کە ناوچەکە ناوچەیەکی گەشتیاریە بەداخەوە دەبینین. ئێمە لە بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سۆران لە وەرزی گەرما ڕوبەڕووی ئەم جۆرە ئاگرانە دەبینەوە کە ڕێژەیەکی زۆر لە پوش و پاوان و دارستانی ناوچەکە دەسوپێتەوە. بۆیە ئێمە داواکارین لە هاوڵاتیان و لە گەشتیاران کە پابەندی ڕێنماییەکانی بەرگری شارستانی بن کاتێک کە گەشتیار سەردانی شوێنەکان دەکات، پاشماوەی ئاگرەکان لە دوای خۆیاندا بەجێی نەهێڵن. زۆرجار لە ئەنجامی هەڵکردنی با دەبێتە هۆی ئەوەی کەوا ڕێژەیەکی زۆر لە پوش و پاوان و دارستان بسووتێ و داوا لە هاوڵاتیانەکەن پاشماوەی جگارە فەڕێنە دەن و بەداخەوە دەبینین خەلکانی شێ هەڵدەسن بە تەقاندنی فیشەک لە چیاکان کە ئەمەش زۆر زار دەبێتە هۆکاری کەوتنەوەی ئاگر لە پوش و پاوان و دارستانی ناوچەکە و یاری منداڵانیش بە یاری ئاگرینەکەن. بۆیە داوا لە دایکان و باوکانەکەین کەوا چاودێری ورد لەسەر مناڵەکانیان دابنێن. زۆر زار هەبووە ئەو مناڵانە یاریان بە ئاگر کردووە، ئەمەش بۆتە هۆی ئەوەی کەوا ڕێژەیەکی زۆر لە پوش و پاوان و دارستانی ناوچەکە بسووتێ و برا جوتیارەکانیش زۆرجار هەڵدەستن با بڵێن باخەکەیان خاوێن دەکەنەوە ئاگر بکاردەهێنن بۆ ئەوەی ئەو پوشەی لێدا. من زۆرجار ئاگرەکە لە دەستیان دەرچووی و ئەمەش بوویتە هۆکارێک بۆ ئەوەی کە قەبارەیەکی زۆر لە پوش و پاوان و دارستانی ناوچەکە بسووتێ. بەڵێ، بەیار بۆ ئەم ساڵ کە و پشقۆڵی گەرما زووتر هەرێمی کوردستانی گرتووە، هیچ پلانێکی تایبەتیان هەبوو لە ساڵانی ڕابردوو بۆ ئەوەی ڕێگری بکەن لە ئەگەری کەوتنەوەی ئاگر بە تایبەتی لە پوش و پاوان دارستانی هاوڵاتان؟
بله ئێمە لە بەڕێوەبەرایەتی بەرگریی شارستانی سۆران بەپێی وەرزەکان پلانی تایبەت بە خۆمان هەیە کە ئێستا دەبینین وەرزی گەرمایە پلانی تایبەتمان داناوە ئێمە حەفتە بن کەی بەرگریی شارستانیمان هەیە و زائیدەن بارگای بەڕێوەبەرایەتی لە کۆی حەفتە بن کەی بەرگریی شارستانی زائیدەن بارگای بەڕێوەبەرایەتی تیمی ئامادەباشی دان درایەوە تیمەکان لە ئامادەباشی دان بۆ هەر ڕووداوێکی نەخوازرا پاس لەوە ئەکرێت لە ئاستی هەرێمی کوردستان لە سۆران زۆرترین ڕێژەی خنکان تۆمار کرێن لە شەش مانگی ڕابردوو پێما بڵێ زۆری خنکانەکان چی بووە و چین ئەو کەسانەی کە بەداخەوە لەو ناوچەیە خکاون بەڵێ بەداخەوە کە ئەو ئامارە ناخۆشە کە لە سنووری بەڕێوەبەرایەتیمان هەیە کە حەفت کەس لە ڕووبارەکانی سنووری بەڕێوەبەرایەتی بەرگریی شارستانی سۆران کە سنووری هەر چوار قەزایەکانی سۆران و چۆمان و میرگەسوور و ڕەواندوز لەخۆ دەگرێ ئەو کەسانەی کە خنکاون بەشێکیان گەشتیارن و هەروەها بەشێکیشیان خەڵکی ناوچەکەن بە تایبەتی ئەو کەسانن کە تەمەنیان با بڵێن لە 15 ساڵ تاوەکو 25 ساڵیدان کە بەداخەوە دەبینین کە ئێستا وەرزی گەرمایە هەم گەشتیار هەم خەڵکی ناوچەکە ڕوو لە ڕووبارەکان و سەر و چاوە ئاویەکان دەکەن هەندێک چەند کاتی مەلەوانی کردن خنکاون و هەندێکیشان بەداخەوە دەبینین دیارە گەشتیار بووینە لە شوێنێک دانیشتینە و یەکێک لە ئەگەر باسی ئەو ڕووداوی بکەم کە ڕووداوی عائلەیەکی شنگالی بوون کە لە شارۆچکەی بەحرکە دانیشت بوون بەداخەوە کە لە سێم ڕۆژی جەژن جەژنی ڕەمەزانی پیرۆز سێم ڕۆژ ئەو عائلەیە لە گەلی عەلی بەگ دانیشت بوون یەک لە منداڵەکانیان دەکەوێتە نای و ڕووبار و پاشان باپەکەی هەولی ڕزگارکردنی دەدات ئەویش دووچاری خنکان دەبێت و دواتر دایکەکەش هەولی ڕزگارکردنی دەدا ئەویش سەرکەوتو نابێت دووچاری خنکان دەبێت ئەوە لە ئەنجامی بەڕاستی ئیهمالی و هەرچەندە تابلۆی ئاگاداری کە ئێمە لەو شوێنەشماندانا بکەم شوێنە ترسناکە هەم لە بۆ مەلەوانی کردن هەموو دابڵێن ڕووبارەکە ترسناکە ناکرێت هەموو کەسێک بە تایبەتی منداڵان نێزیکی ئەو ڕووبارە بکەن بەڵام بەداخەوە دەبینین بەشێکیان پابندی ئەو ڕێنماییانە نابن کە ئەو ڕووداوی لێککەوتێتەوە بەڵێ زۆر سپاس کاکبیارکە و کاتێک لەگەڵ ئێمەدا بووی بەڵێ هاوکار ئەگەر ئەو ئامارانەی کە بڕیارە لە سعاد دەی ئەمڕۆ بخرێتە ڕوو بەشێکیان بوو کە لەلایەن بەرپرسی بەرگری شارستانی سۆران خراوە ڕوو بەڵام بەشێکی تریش لە ئەوەی کە ئاگرەکان لەو سنوورە هەیە بەهۆی بەردوومانی بەردەوامی فرۆکە زەنجەکانی سوپای تورکیا و ئەو نائارامێنەی لەسەر سنوورەکان هەیە بۆ تەهۆی سوتانی پوش و پاوانێکی زۆر لەو ناوچەیە کە ئامارەکان بەپێی ئەو زانیارانی کە ئێمە هەمانە بەبراو لەگەڵ ساڵانی ڕابردوو هەم ئاگرکەوتنەوە ڕێژەکەی زیادی کردووە هەمیش وەک لەوەی کە باس کرا خنکان لەسەر ئاستی هەرێمی کوردستان سۆران لە سەروی هەموو ئامارەکانە کە باسی لێ واکرێت بەڵێ ئیسمایل سوپاس بۆ زانیارەکان دەستخۆشم